دەمێکە قەترەی حەیات کاوە، بۆیە وازووبان تەڕووپاراوە. وای ئەفەندم و کۆمەڵی یاران، ئەڵێی نەبایان دیوەنە باران. زۆر پیا وەک درەخت موتوربە دەکرێ، هەرمەیە و جارجار ترۆزی دەگرێ. لەم هاوینەدا کۆلارە زۆرە، بۆیە لەگەڵ ژن هەر ئاڵ و گۆڕە. ڕاست دەکەن ئێرە ڕەشەبای زۆرە، لەگەڵ فیشاڵدا کەوتۆتە نۆرە. تازە وەستا حەمەد شەوڕ و دۆزەکە، بەردووکانەکەی تەپ و تۆزەکە. حوکمی ڕاپۆری ڕەشۆڵ نەماوە، قەتار و قۆریات شان بەشان باوە. جارێ بابزانی ساڵبەری دوورە، من لەمانەم چی شای من ئەنجوورە. مەجلیسی دەوری حەوزەکەی خۆمان، ترێ و کاڵەک و شووتێ و سێوی جوان. ئەمانەن شاه و وەزیر و موشی، خۆشگوزەرانی پێویستە بۆ پیر. دۆست بە جەفا ئەبێ بە دوژمن، چاکە خراپە دەردێنێ لە بن. ئێمە لە چوار شت دروست کراوین، لە خاک و باد و ئاگر و ئاوین. ئەو چوارە لەگەڵ یەکتا هەڵناکەن، چێ دەڵێ ئینسان پەی جۆری چاکەن. شوکری خوا بکە ڕۆژیت زیاد دەبێ، سپڵە هەمیشە ڕەنج بەبا دەبێ. چوار شت بۆ چوار کەس ئەبتە نامەردی، بۆ عالەمکی بەڕوو بۆ ماڵدار ڕژدی. ڕوو هەڵماڵ براوی ژنی بێ ئابروو، نادان کە درۆی لابووە بەخوو. چوار ناویان بۆیە لە چوار کەس ناوە، لەبەرکردەوەی لێیان ڕووی داوە. چروک کە خۆیشی لە ماڵی ناخوا، بەخیل کە هیچی لێ نادا بەخوا. سەخی کە ئەی خوا و ئەیشی داتە خەڵک، بۆ خۆی و ناسیا و بۆیە بێ بەخەڵ. بەخشندە هەمووی ئەبەشێتەوە، ئەوەی پێ ئەبڕێ ئەمێنێتەوە. بەخشینی سرافی هەرگیزتیان نییە، بۆ دوژمنیشی هەر سەخیەتیە. کە لە ڕووناچی کەوتێ تاریچی، چاوت نابینێ
پێوە خەریکی ئەبێ ڕاوەستی تا چاوت ڕابێ تا چاوت ڕابێ شێراییت دادێ لە تاریکیشدا شەمشەمە کۆرە کەوت ڕۆناچی نابینی کۆرە ئەمانە دەردی کۆت و پڕیە قورتی نەکبەتی کاسە پڕیە هەرچی لە پڕێ کە بوو بە کوڕێ خۆی لا گۆڕێ زۆر بەرزەفڕێ دیارە ئەو کەسەی کە بەرزەفڕێ ئەستۆشکانی کەوچی پێدڕێ ئاخ ئادەمیزاد لە خۆی بایە بۆ دوو ڕۆژیش بێشاهی شایە ئەم بەرزفڕینە و ئەم ملشکانە لە ئادەمەوە ئیرسی باوکوانە دنیا هەزاران فیرعەونی دیوە کەللەی کەی لەژێر خاک زیوە دوایە ئەویش ئەوەی دوو ڕۆژی بەرکەوت لەسرە و تا هەوای سەرکەوت و سەرکەوت دنیا شێواوە وە کەسا نابێ سامەگەر دەوری مەهدی پەیابێ زولفی پەرێشان بۆ یار پەسەندە داوی دڵانە و بۆ ملکەمەندە پریشانیەکەی بەختی کوردانە کەس ڕاناکێشێ و خۆی سەرگەردانە بۆی زەنجی یەکن لە بنیاکەوە شانەیش ناتوانێ لێکیان کاتەوە خۆزگە وەک تووچی قوڵە ڕەشە بووی داڵاینە یەک هیچ تێک نەدەچووی شۆخ و شەنجی یار بە دەمی تەنگە دەمی فراوان بۆ جەماڵ نەنگە بەش و نەسیبی کوردەمی یارە ئەمەندە تەنگە دەم بە هاوارە ئاسمان ملی دانەواندووە کورد دانانەوێ بۆیە ماندووە لێی گەڕێت خوا با هەر سەربەرز بێ نەنگە بۆ گیانی بە ترس و لەرز بێ لە ڕێی میللەتدا مردن مەردیە مردن مردنە لینگۆ فرێچیە ئازادە سەری کەوتە کڵێشە بێستوونی ستەم ئەبڕین بە تێشە بەڵام داخەکەم ئێمە فەرهادین بە تەفرەی شیرین وا ڕەنج بەبادین ئەگەرەتەوێ دڵت تەنگ نەبێ لە دڵتا مەیلی داوا و جەنگ نەبێ بە حەق یا ناحەق کە قینت هەستێ ئەو قینە ڕێگای نەشئەت ئەبەستێ کە بە گشتا بێن خۆڕایی نییە خۆشت ئەیزانی گوناحت چییە ئەلبەت تۆ ئەڵێی
من خوێندەوارم بۆ ئیش و کاری میری بەکارم بەوە ئەتەوێ بەرزی بنوێنی باقی خەڵکی تر خوای خۆت ببینی نازانی مەسنەد بە خوێندن نابێ ئەوە بەکارە کە خوڵقی چابێ زۆر تەحسیل دیدە ئەسووڕێتەوە هەشیانە بێ شێو سەرەنێتەوە لەو لاوە یەکێ دێت بە چاو و ڕاو خۆی ئەچەسپێنێ ئەکەوێتە ناو ئەبێ ڕاوەستی فەویەی دەرکەوێ ئەویش خۆ سەبری ئەیوبی ئەوێ ئاویش نەماوە بوار بەرکەوێ تا ڕەش و سپی تێدا دەرکەوێ لەو ساوە دنیا بوو بە پارتیزان دەستە لە پێشە زانستیان نەزان سۆفی ئەڵێ چیم لە عەرش و قورشە هیچ کەس بە دۆی خۆی نایێژێ ترشە ڕۆژێ سۆفیە و ڕۆژێ دەروێشە ئاخووری نییە وەک سنگ هەڵکێشە خۆی پێواوتی بەڵام شەش گەزم سەیرم کەن ئەزم وە هەڵ ئەبەزم کە هاژەی تەرزەی لەپڕ هاتە گوێ بۆ کوونەگەڕا کە خۆی تێکوتێ پیاوە و پیاوەیە خۆی لێ نەگۆڕێ مریشک کە تەڕا هێلکەی دەدۆڕێ ئەو پارانەیان دا بە تەلفراف ئابڕووی خۆیان برد بە لاف و گەزاف ڕۆژێ خەڵکەکان بە ئیبن و زیاد هەزار سوێن دەخۆن ئەچن بۆ جیهاد ئەگەر کەفارەت لە سوێند بدرێ گەنمێکی زۆر بە فەقیرە بڕێ سبەینێ کە دەور گۆڕا هەر ئەوان بە ماسکەوە ئەکەونە مەیدان هەرچی هەڵدەسێ ناوی ڕەئیسە نازانن ئەوە پشتێن گوڕیسە خۆزگە ئەو کەسەی کە نەناسراوە دەخلی نەئەبوو بەسەر سەراوە ئەڵێن با خەڵت پڕ بێ لە پارە خزم و بێگانەت لە دەورە دیارە من ئەڵێم دۆستێ کە بۆ پارە بێ ئەبێت چاوبرسی و گەدا چارە بێ ئەجینە دیارە پیاوی دەوڵەمەند پارەی خۆی بە کەس نادە بێگۆبەند دۆست ئەو دۆستەیە بۆ کردەوەی چاک خۆشەویستت بێ بە دڵێکی پاک دۆستی چاک چاکە و بەرچاوتێریە بۆ ئەمری وجدان گوێڕادێریە بارانی نیسان دانەی گەوهەرە فەیزی بۆ بەدبەخت هەر کەوای تەڕە ئیتر وا ئیشفال کەوتەوە سەرکار خرید و فرۆخت کەوتە ناو بازار
یا خۆماچینەی ڕێوبان نەوەستێ، ڕێی گوزەرانی هەژار نەبەستێ. زۆر چەتون دەڵێن نانوا لە خاکە، بە کرێکاری چەتتە چت ناکە. ئەم جارە پەکمان کەوت لە بەرباران، هەفتەی ئایندە دەچینە سەیران. پارە و تەیارە هەردوو وەک یەکوان، ئاشکرا و پەنهان زەوەندەی هەوان. بە هەوای بەرزی پیاو ئەجوولێنن، ئەوی سواریان بێ ملی ئەشێنن. جاران گوێ زڕنگەی پارەی کە دەبیست، لە دەنجی تەورات خۆشتری ئەویست. ئێستا کەنۆتە و کەلەی قەڕاڵە، زڕنگەی نایە و ساوی پێی خۆشحاڵە. قەڕاڵ هەرچەندە خۆی زیندووترە، شکلی نۆتەکەی خۆشەویستترە. سەد نەقشی جوانی نەوجەوان و ژن، نابێ بە ڕەسمی نۆتێکی چڵکن. هەندێ نۆت جاران لە برەودا بوو، دەوڵەتیان نەما بەزی فۆز دەرچوون. ماڵ بۆ خواردنە نەک بۆ هەڵگرتن، بەشەی کەس نەدەی ئەبن بە دوژمن. هەندێکە کەونە سەڕەی بۆلشیڤیک، لەگەڵ پارەدا ببن بە شەریک. ناڵێن مەحسوولی کەسی خۆیەتی، ساڵ 12 مانگە هاتوو چۆیەتی. خوا کە بنزینەی دنیای داناوە، بەشی هەر کەسی جۆی بە جۆی داوە. گەورە و بچووکی ئەگەر نەبووایە، ئەم کۆمەڵیە چۆن ئەهاتە کایە. هەمیشە عەقڵ و عیلم لە پێشە، لە هەموو شارێ نەزان بارچێشە. ئەوەی کە خانووی لەبەرد ئەتاشی، زۆری پێ نەچوو جێمالە باشی. بە قولەی بەرزی خانوو مەنازە، بەشەر بۆ مردن دائیم ڕێبازە. هەر پیرێ خانووی تازەی دروست کرد، خۆشی تیا نەدی بەداخەوە مرد. ئافرەتی زگپڕ کە ژان ئەیگرێ، وای لێدێ هیوای لە گیانە بڕێ. هاوارە کاتە شەخس و پیرەکان، ئەڵێ دەخیلە بمگەنێ ئامان. ئەیشلێ تۆ بەم بێ ئیتر هیچ شەوێ، لاقم لە لاقی مێردم ناکەوێ. کە ڕزگار بوو جارێ لە ڕاوێ، حەوتە حەمامی بە وشتی ناوێ. قوماریش وایە کە بیدۆڕێنێ، وای لێدێ ئیتر پارەی نامێنێ. هەزار سوێن دەخوا تەلاقیش باوە، کە ئیتر قومار نەکات هاماوە. هەر ئەوەندەیە تا ئەگاتە شەو، نانی پێ ناخورێ ئەڕوا بەسەر ڕەو. لە هەر شوێنێ بێ پارە ئەسێنێ، کەوتە کۆڕ ئەویش زوو ئەدۆڕێنێ. دەردێکە قومار کە بێدەوایە، کەچی لای هەموو عالەم ڕەوایە. ئینسان لە زینا و شەراب تێرەخوا، قومار هەتا بێ شێگیرترە ڕوا. جاران بە قانون مەمنووع بوو قومار، ئێستا بە ڕەسمی هاتۆتە ڕووی کار.
ئەگەر لە پارەی خەڵکی بپرسیت چاو تێر نابێ تا دەمبی برسی ئەوەی بە چاکەی چاکان نەزانێ دۆش دادەمێنێ دوایی بۆ نانێ هەر شوێنێ کە ئاو گرتی ئاوایە دێمەکات چێلان ڕەنجی بەبایە ئاو بۆ خواردنەوە زیندەجی دێنێ لە وزە دەرچێ پیاو ئەخەنچێنێ هەنگ کە بۆ هەندێ هەنجی نەڕژێنێ بۆ پیاوی ناحاڵ ژار ئەپڕژێنێ تاز و قوم نەبێ دەستت ناتەزێ تا پێی پیانەنەیت ماریش ناتگەزێ دەستی دۆستان لە خەنە بگرە دەستی دوژمنیش ماری پێ بگرە هەڵاتت نییە بۆیە والاتی حەلالخۆریە و کەم دەسەڵاتی ڕەمەزان هەرچەند دیسان دێتەوە لە کۆڕی پۆکەر جێی نابێتەوە پارەدار ئەڵێ گرانی چێیە چۆڵەکەی دەشتێ و بەردی دەشتەیە ئۆتۆمبیلچی خۆ ناغەسێنێ بێدەرپێش هەر چاو لە خۆی ئەبینێ هەنکە لە گوڵ و میوانیشێ بەمژین مایەی هەنجی نەچێشێ سزۆکەی ژاری تاڵی تێدایە هەنجینیش واخوا فەرمووی شیفایە ئەمە نمونەی حاڵی دونیایە شیرینی تاڵی هەر لەگەڵدایە ئادەمیزادیش زۆرتری وایە هەر چاکەیەکیان بەدی لە دوایە هەنگ بۆیە ناوی بە چاکە ئەبرێ کە پێیەوە دای ئەو خۆشی ئەمرێ کاشکی بەدکاریش وەک ئەو بوایە کە پێیەوە دای خۆی بمردایە مارتا لێی نەدەی وەزندی نییە شێر ئەمان ئەدا و پیشەی مردیە بەڵام دوو پشک و هەندێ لە ئینسان لە بەرقی نییە بووە بە خویان ئەڵێن کە شەیتان خراپیان ئەکا خێر شەیتان پێشتر لە دوامان ناکا ئای بۆ خوا پێدا و کە لەگەڵ بەدکار لە جێی خراپە چاکە بکاتە کار زستان هات هەژار خەمباری دارە لای دەوڵەمەندیش تەڕی بەهارە هەندێک خۆشحاڵن قابی نەگۆڕا بەڵام گرانی قاپی نەگۆڕا ئاسایش بۆلات مەگەر لە کۆڕە پیاوی بەهەڵات هەروە لە کۆڕە کە مەبحوسی بێ خەیاڵی شەوت ڕاکشێو بن و بابێتە خەوت خۆشی بۆ ئەوەی کە خەیاڵ باز بێ نەک بە ئەفسانە چاوەڕێی باز بێ تاریکایی شەو ئێوارە دیارە خوا میراتی کەر بۆ کەمتیارە
یاری جارانمان بابی بابی بوو، سوار بوون بە پرسی ناحیسابی بوو. ئێستا فوتبۆلە حیساب بە گۆلە، تەنها بایعی بە ڕۆڵە ڕۆڵە. فوتبۆل وێرگوڵی بکەوێتە نێو، بە شێوەی جڵفە ئەبێ بەجنێو. ئەڵێن بێ ئەرخە ناکەو یەکایە، بە مێردی نییە ئەویش بەخوایە. پارەی دەوڵەمەند دەمت شل دەکا، بەخیلی زۆر جار تەوق لە مل دەکا. هەڵۆ بەرز فڕی کەوتە سەر شارێ، تیری پەڕی خۆی هێنایە خوارێ. ئەوی نەدیمی پیاوی گەورەیە، ئەبێ چاکپێش بێ دەوران دەورەیە. دڵخۆشی نەخۆش دەرمانی دەردا، خەڵک بێزارە بێ لە بگرە و بەردا. دوکتۆرێ هاتووە ئەڵێن کە حاڵە، تێی وڕوژاون ئەڵەی دەجالە. بۆ مستەشفاکەی ژوور شەڕام کێشە، ڕازیانم خوارد و بۆ بەزگێشە. دوومەڵان بۆیە پێی دەڵێن زۆڵە، بەبێ تۆو دەڕوێ لەو دەشتە چۆڵە. ئەڵێن گوڵەژەن لە هەموو ماڵێ، ئەگەڕێ و دەرپێی لێدادە ماڵێ. من بۆیە بستەم هێندە خۆشەوێ، چی لە دڵدایە ڕاست دەردەکەوێ. وتیان پێغەمبەر بەکوێدا سەرکەوت، وتی پەیژەکەی ئیسای بەدەستکەوت. کابرا وتوویە میقرۆبی هەیدێ، میقرۆب ئەوەیە کە لە لاوە دێ. دڵ ئەڕەنجێنێ پیاوی بێکەماڵ، بە هەڵەوەڕی دز دێتە سەر ماڵ. قژان کەستمی وازی لێهێنام، زوو تێگەیشتم کە چۆنی بەردام. بۆ دەربەدەرێ مەکەوە سەما، ئەگەر چاک وایە لە جێ خۆی دەما. گوڵ لەسەر لقی خۆیە ڕەنجینە، بەردیش لە جێگای خۆیە سەنجینە. بچۆرە شارێ کە کەس نەتناسێ، تێر خۆت هەڵکێشە پڕ بە کراسێ. بامێخ سندانی تووڕ ئەدایە دەر، پێچەکلۆیان دەهاوێشتە بەر. خوا منی لە ژوور تۆوە داناوە، هەرچی یەک دەیکەی خەیاڵ و خاوە. قاچاقچی نەما ڕێژی لە ناوە، بێتوت نییە ئەم بەند و باوە. دارچێش ناری نەمرود بوو ئێستر، گوێ درێژی گوڵە ڕەهبەری ڕشتر. دەروێشی نەنگچێش سەر دەنێتە تاق، بۆ بێگانەیە
تریاقی هەرا. هەرچی یەک ڕوو بێ و یەک زبان و پاک، وەک شمشێر خوێنی دەبێ بە خۆراک. دوو ڕوو دوو زبان شانەی سەرسەرە، وەرە لەم قوڕە دەرکە ئەم کەرە. لەم زەمانەدا ڕاستیمان نەدی، خۆمان هەڵگرین بۆ دەورەی مەهدی. ئەوسا گورگ و مەڕ تێکڕا ئاوە خۆن، ئەمە ئەفسانەی کۆنەی من و تۆن. گورگ هەتا کەڵبەی نەشێ مەڕەخوا، پیاوی بێکارە ئەڵێ بەدبەخوا. خوا خزمەتکاری قاپی تۆ نییە، کوتەچی دایتێ دوعات بۆ چییە؟ خۆزگە پیاو خراپ وەک هەنگ بوایە، لەگەڵ پێوەدان گیانیان دەرچوایە. بەڵام لە شفرەی یەکانە ئەکەن، بە قامیش بڕین ددان تیژەکەن. خۆم ئاگام لێیە ڕۆژێک کاک ئەحمەد دوعای ژینی کرد بۆ پیاوێکی بەد. وتیان با جگرە بۆچی نەمرێ، فەرمووی با کەسی ترجێی ئەو نەگرێ. پیاو چاک مەمنوونی بەدی بەدکارە، چاک بەکردەوەی بەدا دیارە. جەوهەر لە بەختی ڕەشدا دیارە، شەوقی مانگە شەو لە شەوی تارە. ڕشتەی زیرەکی کە خوا پەیداوی، بووە بە پەتێک پێی پێلەداوی. قومبلەی زەڕە لەولا ئەتەقێ، چاوگەی ئاوەڕەش لێرە ئەتەقێ. هەوری بڕوخێ کە ئەگرمێنێ، لافە وەرماڵی خۆمان ئەڕمێنێ. قوڕیان گرتەوە بۆ نەوجوانان، وا خۆیان بوونە بەرزە چیبانان. هەر دڵێم ناوی کوردیەتی نابم، چی بکەم تینوومە بێ ئاو دەرنابم. بەفر وەک سەرم باری بەسەرما، کوێستانیم باکم نییە لەسەرما. هێن پاڵیان پێدام بووم بە منارە، کەس لە من بەرزتر نییە لەم شارە. بوومە چرایەک لەسەر منارە، منە سووتێم و ڕێی خەڵک دیارە. خشتێ بڕوخێ لێم بوو بە دیوار، هەر هاوارەکەم لێم نابێن هاوار. ئەجینە هەر من هاوارکەریان بووم، بە ژیان و ژین من ڕابەریان بوو. دنیا سێبەرە دوای کەوی دەڕوا، کە ڕوت وەرجێڕا ئەو دێ لە دوا.
تا گەورەتر بی خەفەتت زۆرە، کاتێکت خۆشە بکەویە نۆرە. گەورەی ئێستا دەردی سەریە، ئەچەوسێتەوە و لە خەو بەریە. نایشلێن بۆ ئێمە جستوجۆیەتی، ئەڵێن کرد و کۆی هەر بۆ خۆیەتی. ئەوسا پشتێنی لێ دەکەیتەوە، کە خۆت لە بێکار سوێ بکەیتەوە. ئەم دنیا حیزە بەری زۆر دوورە، هەتا تۆ بڕۆی ئەو خوار و ژوورە. زۆر جار چاوی ڕەش کاڵە بێتەوە، زۆردان بە ترشی لاڵە بێتەوە. تیکە قووت ئەدەن ناپرسن چییە، ئەم لوقمە چەورە بێلەقمە نییە. کە لەسەر خواردن ئەڵێی ناوی خوا، ئەڵێن جنۆکە لەگەڵت ئەخوا. دەست لە ئینسانی دڵشکست مەدەن، بڵێ بسمیللا جوێنت پێدەن. ئەگەر پشت بەستی بە دۆستی دوێنێ، گەزی چی و جاوی چیت بۆ دەمێنێ. بەشی خواردنە مانگانەی چنۆ، حەوز پڕە بێ بە تنۆ تنۆ. ئەگەر سەعاتت زۆر دەستی لێدەی، ئاخری تێکە چێ ئەبێ فڕێی دەی. بەسەر دۆستا بێی بە دیاریەوە، لەوە چاکترە چین بشاریەوە. کە ئیشێکت کرد زانیت خەتایە، بگەڕێیتەوە بۆ زۆرجی تایە. ئەگەر لێبوردی بێ پەشیمانی، ئەنجا لەزەتی حەفوو دەزانی. ئەگەر بێی بەقین تۆڵە بستێنی، خەوی ڕەحەتی لای خۆت نابینی. ئەوە جنێوت پێدەگەیێنێ، کەوا جنێوت پێدەگەیێنێ. کە دوو کەس ئاش بن بە تۆ چاکترە، هەر ڕۆژێ سفرەی لایە حازرە. کە سەری هەودای وجدانت بەردا، ئەم دی و ئەو دیوت زۆر دێ بەسەردا. ئەڵێم پیرەژن بە تەفرە و مەکرە، کەچی جوانەکان کەوتونە دەورە. بورجی پیرەژن هێشتا ماویە، جوانەژن پێشین بەند و باویە. ئەشزانن جێی کەس بەوان نادرێ، دیسان هەوڵەدەن خەڵک نانی ببڕێ. ئەوی بە ناحەق نانی خەڵک ئەبڕێ، نەنگەویستی و ترس بۆ خۆی ئەکڕێ. بەڵام هەندێک کەس نائەهل و بەدخوون، خۆیان چاوەڕێی دەرکردنی زوو. بە هیوای خەڵکی لوتی بەرزە بوو، لە باران ڕای کرد تووشی تەرزە بوو. وتی چەفتاڵی وا مەڵا ڕمیە، وتی مەیێژە مازت بڕیە.
سەیەمین وتی هەر خۆم خاسم کرد مازیان بڕیە دەنگم لێ نەکرد جوولەکە ساڵێ هامان ئەکوژن زۆردار هەر ڕۆژێ خوێنێ ئەمژن بە جوانی سوتا دەنکە هەنارێ بەخت ڕووی کردە دیگو نەجارێ سیاسەت بازی دەردێکی وایە بۆ دەوڵەمەندیش هەر بێدەوایە بۆیە جێرۆدەن هێندێ بەوداوە کوێر هەتا ئەمرێ بە هیوای چاوە هیچ شارێ خۆشی ئەم شارەی نییە بەڵام ڕەشەبا بوارەی نییە چەندم پێخۆشە لە سایدەوەنێ دانیشموژن مەشکە بژەنێ باسەت تەیارە و بۆمبا بەگوێ بێ من تەنها شڵقەی مەشکەم لەگوێ بێ کوردی دۆنەدی و پف لە دۆ ناکە کە تێریشی خوارد ڕوو لە تۆ ناکە ئەڵەی تۆفانی نوحە هەستاوە باوکە ولادی ژێر پێخۆی ناوە بە خاڵۆ خاڵۆ هات بەلامەوە بوو بە توولەمار دایوە پامەوە ئەگەر کەڵکی بێ ئەوسا خاڵەیە ئێستا دەوردەوری سوورە داڵەیە هەندێکمان هەیە ڕەجی خەو ئەگرن تا ئیشیان هەیە لەبەر پیاوە مرن ئەمڕۆ لەلایەن ساحێب مەقامی پێت هەڵخلیسکە شێت و نەفامی سەیر ئەو سەیرەیە ئەمەش ئەزانین دەین خۆمان لادەین کەچی ناتوانین ئاخۆزگەی هێندەی سەخی و چەسوورین چی دەبوو بەدڵ لە یەک ببوورین ئەو قەومە بەرز و ساحێب مەنزڵن کە لەگەڵ یەکدا ڕاست و یەکدڵن ئەوەی بەبەشی خۆی ناڕەزایە بە هەوڵی بێجێ ڕووی لە قەزایە تیری دۆست لە پێی ژیان درابوو زۆرا بە تیغی ڕۆستەم کوژرا بوو بە بەردە باران کورد نەمرد بوو بە گوڵی دۆستی گیانی دەرچوو بوو چەند خۆشە ئینسان خەیاڵ پەروەر بێ بە خەیاڵ بەرجی شاهی لەبەر بێ هەرچی ئەیناسێ بیکە بە مەئموور خزمانی شادکە چ نزیک چ دوور مادام خەیاڵە لە ڕەنج بەدەرە خورمای بێناوک بۆ چەوەندەرە ئەوی تۆ ئەمڕۆ
ئەیبینی بە چاو سبەینێ لە لاب خەیاڵێکە خاو وابزانە کە تۆش مەبعوسێ بووی پار خاوەن کەش و فش ئۆتۆمبیل سوار خۆ ئێستا هەموو لێک ڕاست بووینەوە تەنها تۆ دەنووی بە پشتێنەوە فەرز کە ئەم جارەش ئەچەسپێتەوە بە هێڵم پێوە هەڵچێتەوە نەمێوت هەیە بۆ کەس نەهەنجوین مەگەر چزووی خۆت بکەی بە پەرژین ئای جاران یاسین سەڵی ئەڵڵاهووی بوو ئێستا نایخوێنن مەگەر بۆ مردوو هەرچی حیکمەتی ئەمە بزانێ ئەبێ بە ئاسف بۆ سلێمانێ تۆش سلێمانیت ئای سلێمانی یای نیسبەتت بوو بە یای نیسیانی بینەر و بیسترانی خۆشەویست هیوادارین ئەم ڤیدیۆیە بەدڵتان بوو ئەگەر بەدڵتان بوو تکایە لایک و شێر بکەن لەم ئاخیرەوەدا یوتیوب ئالگۆریتمەکە ئاکتیڤی چناڵەکەمانی وە کردووە هیوادارین بە یارمەتی ئێوە بگەینەوە ئاکتیڤی جاران زۆر سوپاستان دەکەین لە خزمەتی ئێوەداین دووبارە سوپاس کاوڵەکەی وەتەن هێندە شیرینە ژاری دوو پشتی هەر بە تەنجینە ئاڵمەند بێ و پیامۆن لێیان بترسە هیچ شۆڕپەڕیش بێ هەرێزکی قورسە شەیتان پەلەی کرد بۆیە زەلیلە ڕاوەستە و هەلوا بێ لە بەرسیلە کار بەدەست دەستیان لە دەست هەڵبڕی کاتێکت زانی خوانانی بڕی کە خۆت خودبین و بۆ خەڵک بەربین بی نابێت لە دوای ڕۆژت ئەمین بی دۆستت ئەوە تا کە ئەتگرێنێ دوژمن ئەوە تا پێت پێکەنێ ئەولادتان بەناز پەروەردە مەکەن چاک نابن خۆتان ڕەنج بردە مەکەن میرات میکرۆبی شەڕی ئەولادە بێ ڕەنج دەستکەوتوو ئەدرێ بەبادە بە میراتی حلم کوڕ ئەبێ بە پیاو ئەولاد بەڕەنجی شانی دێتە ناو دەوڵەمەند هەرچەند خەڵکی لە دەورە بایەخی نییە سێبەری هەورە
هیچ کەس ماڵی خۆی بە کەس نەداوە، کەچی ئامەشۆی دەوڵەمەند باوە. دەحوایان هاتە سەرهەلات بازی، قەت و کەس نابن لە قازی ڕازی. یاخۆ دەردەگا نەکەوێتە دێ، پاق لە تەواو بوو وە بانجان دێ. بێ هەمدەماوە کز و ڕەنجەڕۆ، منیش خەریکم بانجان بخۆ. ئەگەر خوا دەکا ترێ پێدەدا، بێ قڕەی گوڵن ئەمن سەرخۆشەکە. ئیتر کەس رەخنە لە من ناگرێ، با بە سەرخۆشی ناوم ببرێ. بەڵام کە ترێ منی سەرخۆش کرد، ڕسمی ئەسێنێ قۆچی دەست و برد. ئەڵێن بەر لە جێی خۆیان سەنجینە، ئەوی کە تۆرە بچۆ بیبینە. ئاو کەمایەوە و نەڕوا لەبەری، کەس لەبەر بۆکەن ناچێتە سەری. ئاگر مەرحەمەت بۆ کەس نانوێنێ، بیشی پەرستی هەرت سوتێنێ. دار چاکە ئەگەر بێت و بینێژی، زۆری پێناچێ بەری ئەچێژی. دزێک نیوە شەو ئەچێتە ماڵێ، ئەیەوێ هەرچی تێایە بماڵێ. لێی ڕائەپەڕن ئەڵێن کوڕە کێی، ئەڵێ من بە کچیم باوەڕ ئەکەن پێی. ئەڵێن بە کچی چۆن بێ دەهۆڵە بێ، ئەڵێ بەیانی گوێتان لێیە بێ. بەیانی دەهۆڵ دەنجیدایەوە، بە کچی دزی بووی هیچ نەمایەوە. پف لە دۆ ناکە ئەوی لوا بۆی، هەر کەسە بووە بە دزی گای خۆی. دز و خاوەن ماڵ ئەگەر یەککەوێ، بە کوونەباندا گا سەردەکەوێ. پەندی پێشینان کە بێ معنایە، هەم بێ بەهایە هەم بێ بەهایە. پیاو کە لە جێگای نزم هەڵەنگووت، هەڵدەستێتەوە بە لووت و بزوو. بەڵامە جێی بەرز کە کەوتە خوارێ، سەر و جێلاچی ئەشچێ بەجارێ. هەر لێرەم دیوە دۆستی سەرسفرە، هێندە دەمگەرمە گولە نابڕە. لەگەڵ تنگانەی ئەو پیاوەیان دی، پڵاو خۆرەکان ئەبنە مودەحی. ئەوانەی کاوە وەفا نازانن، دەمم نایێنێ
بڵێم ئینسانن. خۆزگە ژیندام فەی خەڵاقی بوایە، بەناو چەوانی پیاوی یابنایە. ئەو ساوانە کە ئەناسران لە کۆمەڵی پیاو دەردەهاوێژران. چەندی کە سوێندی سێ تەلاق باو بوو، هەندێ سێبەردی لە جیرفان نابوو. ئێستا سێبەردە فڕێدراوە، سوێندی شەڕەف و ناموس لە ناوە. شەڕەف لە ئەشراف کە وەرگیراوە، هێندەیان کار کرد فیکەی سواوە. جاران کە کوردی ڕاست و ڕەوان بووی، خاوەندی وەفا و دڵ و زوبان بووی. لە وەزیفەیشدا سیاسەت نەبوو، تەفرەمان تەفروتنا کرد بوو. هەروەها جێزری چووینە مەیدان، ڕێمان نەدابوو بە فێڵی شەیتان. لە پڕکەوتینە سیاسەتبازی، وەک پرنس بسمارک لە دەستی نازی. ڕێی سیاسەتیش هێشتا فێر نەبووی، ڕوومان بۆ هەرچێنە بە هەڵە چووی. ڕۆژی ئاغامان گرتە سەر سەرمان، ئەمان بردە سەر تاوادەی فەرمان. وتمان بەگزادە بزانین ئەو چییە، ناشکری نەبێ بەگزادە نییە. ئینجاوە هۆمان کەوتەوە سادات، لای ئەوان دەستمان کرد بە فەسادات. ئەوانیش چونکو زۆریان دڵسافن، هۆگری مەدح و لاف و گەزافن. بەگوێ ڕادێری لە خشتە ئەچن، لەناو خۆیانە بن بە دوژمن. هیچیان ناوێستن لەسەر هیچ نارێ، دەسا قەومی وا بەردی لێبارێ.